لەسەر ئاستی هەر چوار پارچەی کوردستان باشوور باکوور ڕۆژهەڵات ڕۆژ ئاوا تەنها ئێمە یەک پەرلەمانمان هەیە ئەویش پەرلەمانی هەرێمی کوردستانە هەتاکو ئێستا پەچی خراوە دەکرا ئەمڕۆ تەوەری تایبەت لەسەر ئەم پرسە بێتن و هەروە سەرجەم لایەنە سیاسیەکان سەرجەم خەڵکی کەسایەتی لەسەر ئاستی هەر چوار پارچەی کوردستان قسە لەسەر بکرێتن و بکرێت بەڕاپ سپاردا نازانم کە تۆ لە هەرێمەکەی خۆت پەرلەمانێک کتداخست بێتن پەرلەمان چقی بەست بێت هەرێمی کوردستان لە بارودۆخێکی خراپ دابێتن چۆت داوا لە دەرەوەی وڵات دەکەی کە هاوکار و پشتیوان بێت بەڵام من ئەوەی ئەمڕۆ بینیم بەداخەوە هیچ هەتاکو ئێستا هیچ قسەیەک لەسەر پرسی باشووری کوردستان نەکراوە هیچ قسەیەک لەسەر کێشە و گرفتەکانی ناوخۆیی نەکراوە لە کاتێکدا ئێمە لە بارودۆخێکی زۆر زۆر خراپداین لە ڕووی سیاسی لە ڕووی اقتصادی لە ڕووی کۆمەڵایەتی لە هەموو ڕوێکانەوە